یەکەم شت کە لە دینەکەتانە لێتانە قەومێ خشوع و ئەباگایی لە نوێژە نامێ ئاخر شت لە ئومەتی محەممەدا کە هەڵە گیرێ چیە؟ نوێژ ئەنی خەڵک نوێژەکە حتا نزیکی قیامەت نوێژە لە مێنێ بەڵام خشوع و باگای نامێ سبحان الله یعنی یەکەم کێشەی ئومەت بەچی دەست پێیەکە؟ بە نوێژ دەست پێیەکە کە ئاگای لە نوێژەکەی نامێنێ ئاخر شتی ئومەتیش بەچی کۆتایی پێ کە نوێژی تیا هەڵەچیرێ ئیتە خەڵک نوێژ ناکا بۆیە فەخەلەفە من بەعدیهم خەلفون ئەضاعوا الصەلاة واتبعوا الشهوات دوای ئەم خەڵکە چاکە کوردەواریە موسڵمانە پاکە دوای ئەم هەموو خەلیفە و شێخ و سۆفی کە لە ناومانە بوو دوای ئەم هەموو مەلا و وەعز و طەریقەتە کۆمەڵێ خەڵک دێن ئەضاعوا الصەلاة کە نوێژ فەوتە ئەنجا چی؟ واتبعوا الشهوات بۆیە پێو سیر نەبێ گەنجێ حتا بەیانی بە دیار ئینتەرنێتە و بە دیار فەیسبوک و بە دیار سۆشیاڵ میدیا و بە دیار ڤیدۆ ڕسمی خراپە و دانیشتووە بەیانی نوێژی بەیانێکی ناکە بەسەریەوە خەڵێ ئەضاعوا الصەلاة نوێژەکانی نەفوتێن چیەکەن واتبعوا الشهوات دوای شەهوەت و ئارەزووەکان